ئێما لە سەروبەندی بانگەشەی هەڵبژاردنین بۆ خۆپاڵاوتن بۆ هەڵبژاردنی ئەندامانی ئەنجومەنی نیشتیمانی عێراق یاخود پەرلەمانی عێراق لێرەدا بانگەشە دەست پێکا. بانگەشەش بێگومان بە هەر شێوازێک لە شێوازەکانی ئەم سەردەما تەماشای بکەی لە کاریگەری دەبێت لەسەر ژینگە. جا لێرەوە ئێمە دەڵێین بەپێی دەستوری عێراقی هەموو هاوڵاتیەک مافی خۆپاڵاوتن و بەشداریکردنی هەیە لە هەڵبژاردنە، بەڵام لە هەمان کاتیشدا مادەی 33 لە دەستوری عێراقیدا ئەوەی دیاری کردووە کە هاوڵاتی مافی ئەوەی هەیە لە ژینگەیەکی سەلامەتدا بژی. ئەم ژینگە سەلامەتە پێویست بەوە دەکات بە بەردەوامی هەبێت. جا لەم مانگەدا هەندێک جار ئەم ژینگەیە دەکەوێتە بەر گرفتێک کە تووشی ناسەلامەتی دەکات بەهۆی هەڵمەتەکانی هەڵبژاردنەوە. لە چۆدا هەڵمەتەکانی هەڵبژاردن کاریگەری لەسەر ژینگە دەبێت؟ لەو شوێنەداکە چۆنیەتی بانگەشەکە دەست پێ دەکات. یەکێک لەو خاڵە نەرێنیانەی کەوا دەیبینین لە هەڵمەتەکانی بانگەشەدا نۆیزە، واتە ژاوەژاو. ژاوەژاو کۆکردنەوەی خەڵک، دەنگی بەرز، بڵندگۆکان، ئۆتۆمبیل بەکارهێنان، ئەمانە هەمووی بێگومان بە پێی یاساکانی ژینگە و ڕێنمایەکانی ژینگە قەدەغەیە. لە هەمان کاتدا ئەوەی کە ئێمە پێڵین پیسبوونی هەستی بینین، پیسبوونی هەستی بینین بەوە دەستیەکە کە تۆی هاوڵاتی وەختێ تەماشای ئەم هەموو لاپیتە و ئەم هەموو وێنانە دەکەی، شێوازی هەڵواسینیان بێگومان کاریگەری هەیە لەسەر باری دەرونی تۆ. ئەوەش بێگومان دەبێت بە شێوازێک لە شێوازەکان جوانی و جەمالیەتی تێدا فەراهەم کرابێت.